بەڕێزان و خۆشەویستان بینەرانی کەناڵی ئاسمانی کەرکووک، ئەم کاتە و هەموو کاتێکتان پڕ لە شادی و بەختەوەری بێ. خۆمان بە خۆشحاڵە زانین لە بەرنامەیەکی نوێی کەناڵی ئاسمانی کەرکووک، بەرنامەی شەوچەرە، بە ئێوەی ئازیز و خۆشەویست شاد دەبینەوە. بەرنامەی شەوچەرە بەرنامەیەکی هونەری، وێژەیی کولتوری گشتیە. هەموو شەوانێک لە مانگی پیرۆزی ڕەمەزان بە دیدەنی ئێوە شاد دەبینەوە بە کۆمەڵێک بڕگەی هونەری، وێژەیی و کەلتوری گشتی. دەبینە میوانی ماڵەکانتان. شەوچەرەی ئەم شەومان بە دەنگە خۆشەکەی هونەرمەند سدیق شەیدا لەوێوە بۆ شەعرە خۆشەکانی مامۆستا ئیبراهیم جاف. دواتر ئەچینە لای کۆمەڵێک گەنجی خۆشەویست بە یاری کڵاوێن و دوایی بڕگەی مەتەڵ و بەسەرهاتی خۆش و گۆرانی و مۆزیک. هەموو ئەمانە ئەکەینە جوانترین گوڵی ئەم بەهارە و لە یەخەی ئێوەی بینەری ئەدەین. ئومێد دەکەم بڕگەکانمان جێگای ڕەزامەندی ئێوەی ئازیز و خۆشەویست بێ و پێکەوە چەند کات و ساتێکی خۆش بەرینە سەر. سەرەتا ئەمێ بڕۆمە لای یەکێک لە میوانەکانم، کاک عومەر گیان، ئەو مایکە بگرە. زۆر بەخێربەی بۆ بەرنامەی شەوچرە، ماندوو نەبی. خۆشبی سەلامەت بن، قام ساڵتان زۆر کە ئەم قەڵەباڵقی و ئەم کۆبوونەوە و هینا هەر دیاری بێ و هەر بەردەوام بێ و سەرکەوتۆ بن ئینشەڵڵا. سەرفرازبی بە قوربان. کاک عومەر، شەوچرە نەریتێکی تایبەتە بە کورد. گەلی کورد ئاشکرایە لە شەوانی زستانی درێژدا و شەوانی ڕەمەزان و بۆنەکان شەوچرەکە ئەبنەوە. سەرەکیترین بڕگەکانی شەوچەرەی کوردەواری بریتین لە چی کە کاتێک کۆمەڵێک کەس لە دێوەخانێکی شەوچەرەیەکەوە بنەوە؟ خۆی من بەحسی سفەتی عەشایری لادێیەکانی زوو ئەەکەم. بەڵێ، لادێیەکانی زوو وەکو ئیستا نەبوو، خەڵک هەموو پارە کەم بوو، بەس خەڵک دڵی خۆش بوو. ڕاستە فەرمووی. خەڵک هەموو خەڵکی دەیەک کۆ بە ڕۆژەوە ئەچوو بۆ ئیشوکاری خۆی، ئایا جووت بوو، ئایا لا حیوان بوو، ئایا هەرێکی بە ئیشێکەوە خەریک بوو. ئێواران هاتنەوە ئەو دەیەکە بەرێ 50-60 ماڵ بوو، باە لە دوو ماڵ لە 3 ماڵ ئەو خەڵکە گشت کۆوە بوو. خەڵک دڵی سا بوو، کەسایەتی بە قوت بوو، خزمایەتی خۆش بوو، وەکو ئیستا نەبوو. ئیسانان جیران لەگە جیرانەکەی قسە ناکە. ئەو محەلە خەڵک لە دەیەک لە 3 ماڵ کۆوا بوو، ئایا خەریک کەڵاوێ نەبوون، ئایا خەریک قسەی خۆش ئەبوون، ئیتر بەم نیشانەوە خەریک بوون. ئیتر سفەتی لادێیی ئاوا بوو، یەکی ئیشی کەوتە دوایەوە ئەو دێیە بە کۆمەری پیانەگوت هەرەوە سەرەوە زیان بۆ یەکە شەکەیان بۆ دەبرە کرد و تەواوی نەکرد. باشە کاک عومەر، ئێستا ئەو شتانی کە بەڕێزت باست کرد، ئایا ناتوانین ئێستا بەدەست خۆمان نییە دوورکەوینەوە لە شاشە و لە مۆبایل و ئیتر بەڕاستی کاتی ئەوە هاتەوە بچین لە نزیکەوە گوێ لە خواست و خۆشی و خەمەکانی یەک بگرین؟ بەدەست خۆمان نییە؟ بەدەست خۆمانە، بە زرف و کات وای لێ هاتووە قلی ئەم شتانی دوورەوە خسۆ لێمان، وەکو نامەوە بووە لێمان، وەکو جاران یانی جاران ئیشی جاران خەڵک کەسایەتی خزمایەتی زۆر بەقوت دێ ئەلا ئەوەکوتم ئەو زەلامانەی گشتی لە شوێنێک کوا بوون، یاریانە کرد و قسەی خۆشیانە کرد و کەڵاوێنیانە کرد و ئەختیارەکان دایم لەسەرەوە دانیشتن، گەنجەکان هەموو لای خوارەوە دانیشتن. ئێستا ئەوە نەماوەیەکە، ینی منسولیاتێکی ئەبێ، حەز ناکەم بە حەز ئەوەشکەم، ینی پێی ئایبە لە لای خوارەوە دانیش، ئەلا دەبێت بڕاتە لە لای سەرەوە دانیش. ئەم هەلە پیاوی و ئەختیار و کەسایەتی و ئینسانی ماقول ئەچوە سەرە و گەنجەکان لە خوارەوە یاریانە کرد و ئەو پیا و ئەختیارە قسەیەکی بکردای جۆی لێ ئەگیرا، جۆی لێ ڕاگیرە. ئیتر دەستەکانت خۆش بێ. زۆر سوپاس بۆ زانیاریەکانت. بۆ ئومێدەم ئەم نەریتە جوانەی کوردەواری هەر بمێنێ. بۆ ئومێدەم چکە ئێمە ملەتێکی دەوڵەمەنین لە ڕووی نەریت و داب و کللتورەوەوانە. دەستەکانت خۆش بێ. زۆر سوپاس. ئەگەڕێمە وڵات. کاک سدیق گیان، هونەرمەندی ئازیزمان، ئەم شەو بە دەنگە زوڵاڵەکەی ئەمانەیە شەوچەرەکەمان بۆ بڕازێنێتەوە. ئینشاءڵڵا. کاک سدیق، ماندوو نەبی؟ زۆر بەخێربێ. خۆشحاڵم لە بەرنامەی شەوچەرە جارێکی تر بە دیدەنی جەنابەت شاد دەبینەوە. زۆر خۆشحاڵتر بووم کە لەگەڵ جەناب تا دانیشم، لەگەڵ ئەم میوانە ئازیزانە بە خێراتنێکی گەرمی هەموو میوانە ئازیزەکانەکەم لە هەر شوێنێکەوە هاتوونە. تەمەنا دەخواکەین کە هەموو شوێکمانەها بێت شەوترا بێ و لە خۆشییا و ئیشاءڵڵا بەم شێوەیە خڕۆبین. ئیشاءڵڵا. کاک سدیق گیان، بەر لە هەر گفتوگویەکی هونەری لەگەڵ جەنابەت ئەمێ بچینە لای گۆرانیەک.
خۆم بە خۆم دەڵێم یاران من چیم کرد بۆ عمری جوانی مەکبیر بەسەر برد ئەمە یەکێکە لەو گۆرانیانی کە زۆربەی بینەرەکانت یادگاریان لەگەڵ ئەم گۆرانیا هەیە چیرۆکی ئەم گۆرانیان بۆ باس کە ساڵی چەند تۆمارت کرد هۆنراوە ئاوازی هیچەیە ئەم گۆرانیە یەکەم جار من کە تۆمارم کرد لە ساڵی هەشتاکان بوو بەڵێ لە تەلەڤیزۆنی کەرکووک ئەمە لە شعری مامۆستا گۆرانە بەڵێ خۆم بە خۆم دەڵێم یاران من چیم کرد بۆ عمری جوانی وەک پیر بەسەر برد ئاوازەکەشی بەڕاستی هین با بڵێن خۆم دەستکاریم تیا کردووە بەڵام من مامۆستا جەزای ساس بەڵێ ئەو هەنێکی بۆموت ئیتر لەوە لە هەشتاکان کاک جەزای لە شاری سلێمانی ڕێز ساڵ خۆشەویستیمان بۆ کاک جەزا ئەو ئیتر من هاتم بەڕاستی لێرە لەگەڵ خۆیان تۆمەرمان کرد بەڵام تۆزە من دەستکاریشم کرد لە ئاوازەکە بەڵێ ئیتر ئەوم تۆمار کرد لە شاری هێشتا لە تەلەڤیزۆنی کەرکووک ڕاستە فەرمووی دەبە ئێستا هەر بە تامی جاران بە هاوکاری هەردوو ژانیاری خۆشەویستمان لێرەوە سڵاومان بۆیان کاک ئاراز ڕەفحەت بە ئامێری ئۆرگ کاک ئاراز کاکەیی بە ئامێری کەمانجا زۆر بە خێربێن ماندوو نەبن کاک سەدیقگیان با بچینە لای ئەو گۆرانیە فەرمووی ئینشاءڵڵا فەرمووی خۆم بە خۆم دەڵێم یاران خۆم بە خۆم دەڵێم یاران من چیم کرد بۆ عمری جوانی خۆم وەک پیر بەسەر برد بۆ عمری جوانی خۆم وەک پیر بەسەر برد ئەمەنەی لە خۆمایی چیم کرد خۆم بە خۆم بڵێم یاران من چیم کرد بۆ عمری جوانیم وەک پیر بەسەرێ بێت بۆ عمری جوانیم وەک پیر بەسەر بێت وردەی پایەت نەرمی نەرمونۆڵ هەیفا پوشی ڕۆی تەفی خاک و خۆڵ وردەی پایەت نەرمی نەرمونۆڵ هەیفا پوشی ڕۆی تەفی خاک و خۆڵ خۆم بە خۆم بڵێم یاران من چیم کرد خۆم بە خۆم دڵێم یاران من چیم کرد بۆ عمری جوانیم
وەکبیر بەسەر بێ بۆ عمری جوانیم وەکبیر بەسەر بێ سماي فايزم تيانا منيتم هري ورايا وديدياني وذكايا سماي فايزم تيانا منيتم قوم بخوم ضليم يا رب من شمكن قوم بخوم ضليم يا رب من شمكن عمري جوانيم وكبير بسر بيت وعمري جوانيم وكبير بسر بيت دەستخۆش دەستەکانت خۆش بێ کاک سەدیق گیان یادگارێکی خۆش گەڕانمانتەوە ئەو سەردەما هێشتاکان ئاوانە لە 6 ساغ بێ دەنگیشت هەرۆک خۆی ماوەتەوە وڵی تۆزێکی سەبانە بێتە بارێکەوە دوو مانگەم پەتای لێمانی داوە هەموو هونەرمەندەنگێک گیراوە سەلامەتی ئینشەڵڵا سەلامەتی بە قوربان جارێتر ماندوو نەبی زۆر بەخێر بێ دیارە شەوچەرەکەمان بەردەوامە ئێستا ئەچمە لای کاکە حامد کاک حامد گیان ماندوو نەبی سلامتکە بەڕێزی بەخێر بێ بە بەرنامەی شەوچەرە خوا سەلامتکە ڕێزی پەیامی خۆت بۆ بینەرانی کەناڵی ئاسمانی کەرکووک لە بەرنامەی شەوچەرەوە فەرموو وەڵی پێیام یاخوا ئەم بەرنمەیە هەر بەردەوام بێ زۆر دەستان خۆش بێ ئەمە زیندووکردەوەی شەوچەرەیە زیندووکردنەوەی بەرنمەکانی کۆنا ینی یادگاری کۆنمان دێتەوە یاد دەستان خۆش بێ زاران بەم شێوەیە نەبوو زاران لەم دیهاتەکان بوو ئەو کاتە ئێمە لە خوارەوە دانیشتین بە دەلکای عومەروتی گەنج بووین بەڵام ئەو جۆمان لەو قسە خۆشی ئەو بەتەمەنەکانە بوون یعنی زۆر پێمان خۆش بوو زۆر لە لامان پیرۆز بوو ئیستەش ئێوە ئەم یادەتان بەسەر کردوەوە زۆر زۆر دەستان خۆش بێ زۆر مەمنونی دەستی ئەوە خۆش بێماندونە بنجارێکی تر دیارە ئێمەش وەکو کەناڵی ئاسمانی کەرکووک بەڵێنی ئەوە دەین ئەوەی لە دەستی ئێمە بێ بۆ زیندوکردنەوەی کەلتوری کوردی درێغی ناکەین لەگەڵتانە کاک حامد هەمیشە شەوچەرەی کوردەواری بەوە ناسراوە یەکێک لە بڕگەکانی ئەوەیە شەوچرە قسە خۆشێک گەهات نوکتە و بەسەرهات و قسەی خۆشی گێڕاوە بزانام جەنابەت هەندێک بەسەرهاتی خۆشت لایە گەرێکی لەوانەوان بۆ بگێڕیتەوە وەڵڵا بەسەرهات زۆرە بەستەبعان ئیستاکە من نوکتەیەکتان بۆ جێڕمەوە کۆن ئەو کاتە لە زیاتی سیارەی ئیستا هەموو ماڵێک ماینێکی هەبوو بەڵێ ئەم چۆخە و ڕێز عەشرەتەکان و ئاغاکان و ئەمانە یەکتریان ئاگدارە کردەوە ئەیانوت سبەینێ لە فلان شوێن ئامادە بن سەردانی فلان ئاغاکەینیان فلان کەسەکەین ئەوانەی کە دەوڵەمەند بوون ناودار بوون وتی نانیان خوارد لە دەیەک و یەکێکیان نات بۆ دەیەکەی پێشەوە کە نیوەڕۆ لەوێ ئەبن بەڵام نانی سووکمان بۆ بکەن نانی قورس نا وەڵاوتی چوونە چوو پیانی وتی کاکە ئەو جەماعەت نیوەڕۆ لێرن بەس وتویانە نانی قورسمان بۆ نەکەن هەروە نانی خەفیف بکەن بۆ ئێوارە ئەچینە فڵات شوێن وەڵاوتی ئەویش بە خێزانەکەی وتی نان گەرم بکە و دۆی چاکمان هەیە و وەڵاوتی کە گەیشتنەوەی سەلامیان کرد لە حازری و نانیان بۆیان دانا هەردوو زەلامە و کاسەیەک دۆ لەگەڵ ئەمەنە نان گەرمە وتی فەرمونون وتی چی بخۆین وتی ئەی تۆ نەدوو تۆ نانی خەفیف وتی کورە من وتم نانی خەفیف وتم فڕوجاوێک شتێک کۆ نەموت خەفیف نان و دۆ حەزەکەی هەر لە تەنیش خۆتەوە مایکەکە بدە بەڕێز کاک لوقمان بەخێر بێ پەیامی خۆت بۆ بەرنامەی شەوچرە پیرۆزبایی مانگ ڕەمەزان لە کێیەکەی فەرموو دەست خۆشتان لێکم بەڵێ
بە بۆنەی مانگی ڕەمەزانەوە بەڵێ سەرکەوتو بن ئەم یادە هەر بەرز ڕاگرن ئینشەڵڵا. دەست خۆش بێ بە قوربان. لەو لاو چینە لای کاک حازم کاک حازم ماندوو نەبی زۆر بەخێر بێ. خۆتانش بەخێر بێن سەرچاو پەیامی خۆت بۆ مانگی ڕەمەزان لە بەرنامەی شەو چرەوە. مانگی ڕەمەزان یادێوەریەکم لەبیر دێت فیرارم کرد بەڵێ چوومە دیەک دانیشتم من خەڵکی شار بووم بەڵێ نازانم دیهاتومانە چۆنە وتیان کاکە تۆ بۆ نای زەرعاتکەی هەسام زەرعاتێکم کرد بەڵێ بە قسەی خەڵکەکان و خەڵکش یارمەتی میدا 42 فەردا باینجانم نرد بۆ شار سەیاخاتەوە وتی پارەی گونیەکە و کرێکە دیناری نوێ قەرزاری بێنە بماندەریە سەرڕایەوەش دەچینە لای هەردوو ژەنیاری خۆشەویست کاک ئاراس کاکەی و کاک ئاراز ڕەفعەت کە بە درێژایی ئەم وەرزەی بەرنامی کەشی ڕەمەزان لەگەڵمان ئامادەن. سەرەتا لە کاک ئاراس کاکەی و دەستی پێکەم. کاک ئارازگیان زۆر بەخێر بێ ماندوو نەبی. سوپاس کا شێروانگیان سوپاس دەکەین بۆ بانگێشتنمان بۆ ئەم مانگە پیرۆزە. هیوادارم ئەم ساڵە بێتە ئەم ڕەمەزانە بێتە خێر و بەرەکەت بۆ هەموو کورد و کوردستان بۆ هەموو کەرکووکیەکان بۆ هەموو جیهان. هیوادارم ساڵێکی خۆشی بێ ئینشەڵڵا. زۆر بەخێر بێ ماندوو نەبی جارێکی تر. کاک ئاراز ڕەفعەت پەیامی خۆت لە بەرنامەی شەو چرەوە فەرموو. کاک شێروان سڵاو لێبێ و سڵاو لەو میوانە بە ڕێزانە بە خێراتنیانەکەم دەستخۆشی ئەم بەرنامە جوانە لێکەم دەستخۆشی لە کەناڵی کەرکووکەکەم هەردەم هونەرمەندان و خەڵکی شارەکەی بە سەر کردوتەوە بەم بۆنە پیرۆزەوە پیرۆزبایی خۆم ئاراستەی هەموو موسڵمانانەکەم. هیوادارم هەموو ساڵێکیان خۆشی و دوور بێ لە نەهامەت و پڕخێر و بەرەکەت بێ. هیوادارم ئێمە شتێ پێشکەشکەین لە مۆسیقا بەدڵی ئەم میوانە بە ڕێزانە و بەدڵی بینەرە ئازیزەکان بێ. بە دڵنیایە بە دڵمان دەبێت دەستان خۆش بێ. کاک ئارازگیان جارێکی ترماندوو نەبن زۆر بەخێر بێن. ئەگەڕێمەوە لای هونەرمەندی خۆشەویست کاک سدیق شەیدا. کاک سدیقگیان پێشەوەی بچینە لای بەرهەمی دووەمی ئەم شەومان. یەکێک لە گۆرانیەکانت دەنگدانەوەیکی زۆری بە دوای خۆی داهێنا و دوای ئەوەی ئەو گۆرانیە تۆمار کرد چەند کەس دەرچوون خاوەنددارەتیان لەو گۆرانیە کرد یانود هی ئێمەیە. بەڵام ڕاستی مەسەلەکە ئەو گۆرانی هی جەنابدا. ئێستا ئەمەوێت لە زاری خۆتەوە چیرۆکی ڕاستی ئەو گۆرانیە چییە چۆن تۆمارت کرد بۆ ئاوها کەسانێک دەرچوون خاوەنددارەتی لەو گۆرانیاکەن فەرموو. ئەم گۆرانیە خۆی هەموو گۆرانیەک چیرۆکێکی لە دوایە. بەڵێ ینی بڕوان ناکەم هیچ هونەرمەندێک گۆرانیەک بڵێت ئەگە چیرۆکێکی لە دوانە بێ. ئەم گۆرانی من لە ساڵی هەشتا داوای کچێکم کرد دایان پێم دوایی کاتی هاتە مارێ بڕنەوە پەشیمان بوونەوە باوکی براکەی نەیاندا پێم. ئیتر لە کاتی گەنجیم بوو ئیتر وایان لێ هاتە سادایانە کابراایەک لە ڕقی من زۆر لە خۆی بەتەمەنتر باوکی وەکو بڵێ فرۆشتی بە پارە کابراایکی دەوڵەمە خواستی ئەنجا منیان برد بۆ دۆکان ئەو ڕژی کە گواستیانەوە کچەکە لەبەر خەم و خەفەت و وینی من هەسان ماڵ و منیان بوو بە دۆ لە دوکان شێوەیەکی ئامۆم دروست کرداوە بڵێن مناسبەیەک سەیرانێک ئەو ڕۆژە ئەویان بە بووکێ برد. من ئەم گۆرانیم لە ساڵی هەشتا شاید حاڵم هەیە لە ساڵی هەشتا لە بندارێک دانیشتم ئەوەی کەلێوە دانیشت دەستی کردە گریان من کەم گۆرانیە وت بەسەراتی خۆم بوو ئەو زڵمەی لە من و لەو کرا لە کەس نەکرێ کچ بەدڵ خۆی نەبێت چۆن بەشوو دەدرێ با بە تۆی فرۆش بە پارە هەی قوڕی بەسەر بێت چی بکات چاری ناچارە. کاک سدیق کاتی خۆی هەر تۆمار شت کرد لە تەلەڤیزۆن ئەم گوای لە ماڵی شاید حاڵ کە جەلا سۆدەچی وەختی خۆی لە ماڵ ئەوان تۆمارم کرد بە گرۆندی کێک عەبدولسەلام خوا عەفوی کە ئەو تۆماری برمەی زاعی بەغا ئیسەر لە یازالە گۆرانم زاعی بەغا زۆر لیانەدا وەختی خۆی جاسموەندی کە لێ بوو ئەم گۆرانم لە هەشتاکان تۆمار کرد بەڵام بەداخۆیسە هونەرمەند هەیە من کوڕم لە تەمەنەوە دانیشێ ئەڵێتەوە ئەڵێ وەڵامی فلان ئەمە ئاوا زۆنراوی خۆمە ئەمە ئاوا زۆن ئێستا منەوە گۆرانی کەوتم وتم ئەمە ئاوازی کاک جەزایە عیب نییە پیا ئینسانێک کاگە ئاراست ئاوازێ بە مندامە شانازی پێوەستم بەڵام بۆ ئەڵێهین منە ئەیستا معقولە من بڵێم حەسەن زیرەک وەختی خۆی لە پەنجاکان 53 گۆرانێکی وتووە لە چەند گۆرانی کوێنە تەلەڤیزۆن لە ڕادیۆی بەغا ڕاستی
ئیسم بڵێمە هی خۆمە ئاو زۆن ڕای خۆمە بەڵێ بێگومان لە تەمەنەکەت کە لە هوەری شەخاوەنددارێتی ئەڵێ لە نۆتەکان من ئەمە وتۆ من تا ساڵی هەشتا ئەمەم تۆمار کرد هەموو کەس ئەزانێ بەم چیرۆکەی من زۆر کەس ئەوەی کە لە زیو ئێزانێ بەم چیرۆکەی من دڵنیام دوای ئەم بەرنامە خەڵکی زیاتری شەزانێت کەوەکو کەناڵێکی ئاسمانی بەداخۆڵێم ینی بەداخۆ خەیناتی و گۆرانیەکێت بەڵام ئێستا هەست کەسێ بیڵێت و ناتوانێت وەگوم بیڵێ ئەی بە دڵنیایی گۆرانێکی تۆ خۆت کە تۆمارت کە بەدەنگی خۆت ئاواز وەندرێ 20,000 کەس بیڵێتەوە وەک تۆ ناتوانێت بیڵێتەوە ڕاستە فەرمووی ناتوانێت کەوا بێ بە هاوکاری برایانی ژەنیار با بڕۆینە لای ئەو زڵمەی لە من و تۆیان ئامانش غەمبارکەین وەکو خۆم دەی فەرموکات ئینشاءالله فەرمووی قوربان جان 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 گەرگوڵێ بەدیدەی خۆم بدەماوی گەرگوڵێ بەدیدەی خۆم بدەماوی کەی ڕەوای حەقا خەڵکینە لە ڕێی خوا یەکێتر بێت و بگرێ گوڵاوی گوڵاوی گەرگوڵێ بەدیدەی خۆم بدەماوی کەی ڕەوای حەقا خەڵکینە لە ڕێی خوا یەکێتر بێ بگرێ گوڵاوی گوڵاوی هەیدی ئەمایی لە خۆمایی ئەو زوڵمەی لام لولاویانە کرد لە کەس نەکرێ ئەو قەدرەی لام لولەوە کرا لە کەس نەکرێ دوو دڵ بەیا گەڕازی بێ چۆن بەشودا درێ دوو دڵ بەیا گەڕازی بێ چۆن لە یەک دەکرێ توی فروش تو گلم بپاره باب توی فروش گلکمه والله بپاره هی خاکی با سر بیت چیکاو چاری ناچاره هی خالی با سر بیت چیکاو چاری ناچاره ئەو زوڵمەی لام لولاویانە کرد لە کەس نەکرێ ئەو زوڵمەی لاو کچەیان کردووە لە کەس نەکرێ دوو دڵ بەیا گەڕازی بێ بۆ لە یەک بکرێ دوو
وظل بيان قرازي بيه شلون لا يفكر نكر قولكام من بي مسرور بام كاريكي واد نكر قولكام من بي مسرور بام أرزوي بابي تو وابو هريلة ودور بام أرزوي بابي تو وابو هريلة ودور بام أو ظلمي لا من ولا ويانكر لكس نكر أو قدري لا وكسيان كمام لكس نكر كجباد الخواي نبي هوار شوان بشو دادري كجباد الخواي نبي أقولك جوان بشو دادري دەستەکانت خۆش بێ کاک سدیق ماندوو نەبی یاخوا کەس لەیەک نەکرێ کەسی نازانێ خێر بەچێ شکرانەی خواکەم کە نەبوو کاکشوان دڵی هەموو شتانم تۆزێ غەمبار کردوانەی کە دڵدار بوونەوە عاشق بوون ئێستا هەمووی ئاگر لە گرنگی بەربوو دەستخواشەوەیان جارێتر بە خێربی ماندوو نەبی بە قوربان تابەکەی بناڵم قوربان من بە ئێش و دەردەوە تابەکەی بناڵم قوربان من بە ئێش و دەردەوە دەست بە ئەژنۆ قوڕ بەسەر دایم بە ئاهی سەردەوە ڕۆژی ئەوەڵ بوو کە زانیم من ئەبێ دێوانە بم عاشقی تۆ نەوعی مەجنون وا بە کێ و هەردەوە هەر وەکو قەوس و قەزەح با دەست لە گەردن دانیشین تۆ بە سوخمەی ئاڵ و سەوز و من بە ڕەنگی زەردەوە سڵاو لە ئەحمەد موختار جافی مەزن سڵاو لە سەرجەم شاعیرانی کوردستان خۆشەویستان و ئازیزان لە درێژەی بەرنامەی شەوچەرا بێگومان شەوچەرەی کوردەواری بێشاعیر و هەڵبەستوان نەبووە بۆ بەرنامەی ئەم جارەمان بانگێشتی شاعیرێکی زۆر ئازیز کە ساڵانێکە بە شعری کلاسیکی ئاوێزانی دنیا جوانەکەی وێژەی کوردی بووە ئەویش مامۆستا ئیبراهیم جافە بە ناوی ستافی بەرنامە و بینەرانی کەناڵی ئاسمانی کەرگوشەوە زۆر بە خێراتنی مامۆستا ئیبراهیم جافەکەین مامۆستا گیانماندوو نەبی خۆشبی بژیت مر زۆر سوپاسی تۆ ئەەکەم بۆ ئەم بەرنامە جوانت و بەخێرهاتنی میوانەکانەکەم هەروەکو وتمان مانگی ڕەمەزان پیرۆزەکەین لە هەموو مسلمانانی جیهان و مسلمانانی عێراق و کوردستان و کەرکووک بە تایبەتی سەرفرازبی بە قوربان مامۆستای گیان پێشەوەی بڕۆینە لای چەند شعرێک بە دەنگی بەڕێزت ئاشکرایە جەنابەت خاوەنی 5 دیوانی شعریت دوای ئەو ئەزمونە زۆرەی لە شعرا و بە تایبەتی شعری کلاسیک کە جەنابەت بەوە ئەنووسی شعر لای تۆ چی ئەگەیەنێ بۆ ئەنووسی وەڵی شعر معلوم خۆشیە شادیە خۆشەویستیە گوڵزارێکە پڕ لە گوڵ هەموو دڵێکی پێ ئەکرێتەوە ئەگەر بێت و شعر نەبێ لەوانەیە زۆر لە سوچەکانی ژیان کەم کورتی تیابێ بەلای منەوە لەبەرەوەی شعر بەبێ شعر ناتوانم هەڵکەم مامۆستاگیان کاتێکی دیاریکراو هەیە بۆ شعر یا شعر خۆی ئیلهامێکە و دێ بەنسبەتی من بەڵێ هەر وەختێک وەکو بێتە خەیاڵم شتێک بێتە خەیاڵم ئەینوسم و
یەکسەر لە فێسبوک کەشدایەگەر بۆ کوچەکە دەزانن دەستەکانت خۆی بەنیازی دیوانی شەشەمی هیچی تازت بەدەستەوە تر ئێمە بەردەوامین بەردەوام لە شارنووسین ئەوەش ئازایی بۆ تووە گەڕێتەوە بە جەنابتان دەستخۆشی لێکم کەوا ساڵ بە ساڵ ئاوا کۆیان دەکەیتەوە لەوارەیە خۆم نتوانم ئاو کۆیانکەمەوە هەمیشە خزمەتکارین مامۆستای سەرکەوتووی جارێکی تر بەخێر بی شەوچەرەکەمانت ئاوادان کردەوە ئێستا حەزەکەم چەند پارچە شعرێک بە دەنگی جەنابەت لەگەڵ برایانی ژەنیارە فەرموو مامۆستاییان دەمی زەردەی کەناری خەم دەبەنجی نێو خەیاڵی تۆم هێلاشی ڕێی خەرابات و وڕ و دێوانە حاڵی تۆم مەزەی ڕوح بۆتە ژاری مار ئەوەن دڵتەنگ و بێزارم لە هیچ لایە نییە ئۆقرەم بە شێوی هیجری تاڵی تۆم ئێواران دێمە سەر ڕێگەی هەواری چۆڵ و هۆڵی خەم خودایە کەی شەماڵ دێنێ هیلاکی عەتری شاڵی تۆم خەریکە کاڵە بێ کاسەی شەراوی کاڵی پڕ ئەشقم ئەوەندە مەست و بێهۆشی خەیاڵی چاوی کاڵی تۆم دەمێکە چقڵی ڕێ ئەشقت ڕەگی سەسفە لە چاڵی دڵ تەماشا چەندە سەرمەستی چنەی بێگەردی چاڵی تۆم گوڵاڵەی ئاڵی سەیرانم خەریکە وشکە بێ چی بکەم دەبۆیە شێت و شێواوی گوڵاڵەی لێوی ئاڵی تۆم کەژاڵم دەی دەمێ زووتر بگا فەریای دڵی خەستەم دەمێکە عاشق و شەیدا بە دوو چاوی کەژاڵی تۆم وەکو شەونم دەبارێ سۆڕ عەتری پەرچەمی خاوت مەگەر نازانی چەند مەستی گوڵاوی ڕووی بەخاڵی تۆم مەگەر نازانی چەند مەستی گوڵاوی ڕووی بەخاڵی تۆم لە کونجی تەنگی دڵتەنجی بەبێ فریاڕەسی ماوم سەراپا نوقمی گێژاوم لە نێو تۆپانی دوو چاوم لە ڕێگای سەختی هیجرانە دڵم ڕۆیی سرم دانا ڕوح و جانم لە ئێشانە هەموو جەستەم بە هەموو جەستەم شکێنراوم وەکو دێوانەکەی سڕگوم لە چۆڵی بێکەسی ماتم خۆم و ناڵەی دڵی تەنگ و پەژارەی هەستی شێواوم هیلاکی جەوری ڕۆژگارم پەرێشان و خەپەتبارم لە گۆشەی قفڵی بێزاری سرم سوڕ ماوە داماوم دەڕۆیشتم لە خۆم وایە لە پیاسەی گوڵشەنی باخم کە هۆشم هاتەوە زانیم کە مەنجێری پەتی داوم لە بێبەختی مەلی بەختی سیابەختم لە گریانم لە کۆوە ڕێ ئەکەم تووشی نیشانەی فیشەکی ڕاوم
ئەوەن کاتم لە نێو چۆڵی خراپاتە بە فێڕوچوو تەماشا وێڵ و بێچارە لە سارای وشکی بێ ئاوم لە شۆمی پڕ لە پەیکوڵ وا بنی پێم خوێنی تێزاوە بەجارێ کورتی هێناوە مەدای هەنگاوی خوێناوم مەزەندەم تێک چووە وێڵم هەوار و ڕێگەکەم دوورە وەکو شتڵی سەری ڕێگا لەبەر بێ ئاوی خنکاو وەکو شتڵی سەری ڕێگا لەبەر بێ ئاوی خنکاو لەگەڵ خۆشی تر دەستەکانت خۆش بێ مامۆستاگیان هۆنراوەیەکی جوان گەرویەکی جوان یاخوا هەمیشە ساغ و سەلامەت سەرفراز بی جارێکی تر شەوچەرەکەمانت ئاوەدان کردەوە خێر بێ مامۆستاگیان خۆشەویستان و ئازیزانی کەناڵی ئاسمانی کەرکووک بەردەوامین لە بەرنامەی شەوچەرە دوای ئەم گۆرانیە بەردەوام بین لەگەڵتان. سم بود بێتاوە سنگت بە فری قەندیلە و بەشنە بای دەتوێتاوە تەمەنە دەکەم لە یار لەگەڵم ئەش دێتاوە هەوارە گوڵ هەواری بەرێ ئەم ساڵ دەچمە هەواری سەفارم چیت بۆ بێنم بە دیاری سەفارم دوور و درێژە ئەرە چیت بۆ بێنم بە دیاری چاوی ڕەشی چەند جوانە منی کرد بە دێوانە ئەگری جەو پەرچەم چین هێلانەی عاشقانە وەردەستم لە ملیکە دەمرم دەردەم گرانە هەوارە گوڵ هەواری ئەرێ ئەم ساڵە دەچمە هەواری سەفارم دوور و درێژە ئەرێ چیت بۆ بێنم بە دیاری سەفارم دوور و درێژە ئەرێ چیت بۆ بێنم بە دیاری چیم لێ دەکەن چۆن سرم لێ شێواوە لەسەر باڵای لێ و ئاڵێ و من جافەم زۆر کێشاوە هەوارە
سفرم دور و درێژە هەرچیت بۆ بێنم بە دیاری وا دێمەوە بۆ کەرکوب هەرچیت بۆ بێنم بە دیاری. بەڕێزان و خۆشەویستان بینەرانی بەرنامەی شەوچرە درێژە بە بەرنمەکەمان دەدەین و دیارە شەوچرەی کوردەواری هاوشانی گۆرانی و مۆزیک و شعر و پەخشان جاران لە شەوچرەی کوردەواریە یاری کڵاوێن ئەنجام ئەدرا لەگەڵ یاریەکەشە کۆمەڵێک بەسەرهاتی خۆش و مەتەڵی کوردەواری دانیشتوان ئامادەبووان لە نێویەکە ئەیانوتەوە لە نێو یەکتریدا. ئەمڕۆ ئێمە ئەم شەو بۆ بەرنامەی شەوچرە مەتەڵێکمان ئامادەیە. ئێستا ئاراستەی ئەو گەنجە خۆشەویستانەی ئەەکەم مەتەڵێکی کوردەواریە ئەڵێ ناوی ئەو شتە چییە؟ خەنجەری لێ ئەدەی شەق نابێ ئاوی پیا بکەی تەڕ نابێ. ئێستا من دێمە لای ئەم گەنجە خۆشەویستانە بزانین کێ مەتەڵەکەمان بە جوانی ئەدۆزێتەوە. سڵاوتان لێبێ ماندوو نەبن لە تەک ئەم گەنجە جوانەوە دانشین یا ئەڵڵاه ماندوو نەبن. زۆر بەخێر بێن بۆ بەرنامەی شەوچرە. ناوی بەڕێزت؟ نام ئاسۆ سەردارە. کاک ئاسۆ ماندوو نەبی زۆر بەخێر بێ. شێروان سوپاستانەکەین سەرەتا سڵاو لە هەموو ئامادەبووان و سڵاو لە بینەرانی خۆشەویست. لێرە پێمان خۆشە سوپاسی کەناڵی ئاسمانی کەرکووک بکەین بۆ ئەم بەرنامە هەمە ڕەنگ و فلۆکلۆریە و کە بەبیرهێنانەوەی فلۆکلۆر و یاریە کۆنەکانی باو باپیرانمانە بەڕاستی دەستخۆشتان لێکەین و بەڕێستانش زۆر سەرکەوتوانە پێشکەشیەکانی ئێمە بینەری جەنابتانی و پیرۆزبایی و هەروە بە خێراتی مانگی ڕەمەزانی پیرۆزەکەین هیوادارین ئەمن و ئاسایش و هەموو بەرقەرار بێ لە کوردستان و بە تایبەتی شارە خۆشەویستەکەمان کەرکووکی خۆشەویست. سپاس کاک ئاسۆ گیان جارێکی ترماندوو نەبی بەخێر بی. کاک ئاسۆ یاری کڵاوێن یەکێکە لەو یاریانەی تایبەتە بە شەوچرەوە. ئەم یاریە یاساکانی چۆنە چەند کڵاوە چۆن دەشاردرێتەوە ئەگەر شتێکمان بۆ باسکەی دەربارەی. زۆر سپاس. کاکە شێروانجان ئەمە خۆی پێکاتوە لە نۆکەڵاو بەڵێ نۆکەڵاوە تێرە دوو گوڵی تێ ئەماڵین گوڵ ینی فتی تێ ئەڵی فت ئەوە ینی حساب نییە ینی تێدانە بەڵێ تی نییە بەڵێ سەرەتا بۆ منە چاڵە کۆنشمان هەیە ینی کە ئەو دەسەی کە ئەیباتەوە ئەوە نابێت لە یەکەم دەست بیشارێتەوە بنمە چاڵە ئێمە ینی ئەوە یاریەکەین چاڵە کۆن نابێ ئەوە بەڵام کە حیساب بکرێت لە خاڵە لە خاڵە حیساب بکرێت بەڵام نابێت دەستی لێ بشارێتەوە لە سەد خاڵە لە سەد خاڵ کە هەر تیپێک گەیشتە سەد خاڵ اینجا ئەگاتە سین و زەرف دەستە گوڵ دەستە گوڵەکە لە 6 کەڵاو ئەمێنێتەوە سێی گوڵە سێی فتە هەمان شێوە چاڵەکۆنێکی تەیە یعنی ئەکاتە 3 بە 2 ئەگەر تیپی بەرامبەر هەڵی بێنێتەوە 25 خاڵ لە ئێمە کەمەکاتەوە لەو 100 خاڵە دێنەوە 75 دووبارە منافەسەکە بەردەوامە بێتەوە ئەگەر هەڵیان نێنە ئەوە ئێمە براوی یاریەکابین بە هەمان شێوە بۆ ئەوانش و یەکێکە لە یاریە زۆر یاریەکە سەدان ساڵە باو باپیرامان ئەمە نەریتێکی کوردەواری یانی ئێمە لە هەموو بۆ منە بە تایبەتی لە دێهاتەکان لە ناو شارش بە ئەمان شێوە کەسە بە تەمەنەکان وەروە سەردانیەکەکەن و چێژ لێنان ینی ئەبێ لە نێوانیان داواتکاری و لە نێو ئەم دێ و ئەو دێ و یاخود ئەم گەڕک و ئەو گەڕک بابینە سەر مەتەڵەکەمان مەبەست لەو مەتەڵە چییە؟ ئەڵێ ئەو ناوی ئەو شتە چییە؟ خەنجەری لێ بدە شەق نابێ ئاوی پیا بکە تەڕ نابێ ئەو شتە چییە؟ ئیسفەنجە؟ جەناب دەڵێ ئیسفەنجە. ئەو کاکە بزانە ئەڵێ چی ئەگە مایکەکە ڕەتکەی کاکە گیان ناوی جەنابەت؟ کاک هەوراز بەخێر بێ. خەنجەری لێ بە شەق نابێ ئاوی پیا بکە تەڕ نابێ. با بچانین کاکە من ناو مافەم. کاک ماف بەخێر بێ ناوێکی ناموو خۆشە. ئەو شتە چییە؟ خەنجەری لێ بە شەق نابێ ئاوی پیا بکە تەڕ نابێ. ئاو نەڵێ ئاوی پیا بکە تەڕ نابێ. نازانی دەست خۆشی برادران لەم بەرەوە کەس بەشداریەکە لەگەڵمان ناوی جەنابەت؟ کاک مستەفا بەخێربی بە قوربان. ئەو شتە چییە؟ سێبەر. سێبەر؟
دەست خۆش بێ ئەوی شوتی سێبەرە چەپڵێ بۆ کاک مستەفا و ئەو کاکە جوانە لێنە دەست خۆش دیارە جارانی کوردەواری بۆ زاخاوی مێشک و بۆ ناسینەوەی کەسانی زیرەک لە کەسانی تر ئەمە تەڵانەیان داهێناوە ئەڵێ خەنجەری لێ بە شەق نابێ ئاوی پیا بکە تەڕ نابێت دیارە وەڵام سێبەرە دەست خۆش بێ ئەم کوڕە جوانە شوتی سێبەر ناوی جەنابەت کاکە مەڕوان کاک مەڕوان حەزت لە پۆشاکی کوردی هەیە تۆ ماشەڵڵا جلەکەت زۆر جوانە ئەم پۆشاکە جۆرەگی چی پێڵێن ئای ماشەڵڵا جۆرەکەش ێزانێ چەپڵەیەکی تر بۆ کاکە مەڕوان لێبن دەست خۆش بە قوربان دەست خۆش هەر بژی بەردەوام بن لە یاریەکەتان زۆر سپاس بۆ بەشداریکردنتان خۆشەویستان و بەڕێزان دیارە دانیشتن لەگەڵ ئەم میوانە خۆشەویستانە خۆشە و ئێمە حەزمانە کرد بەڕاستی زیاتر کات لەگەڵ ئەم خۆشەویستانە بەسەر ببین چونکە بەڕاستی بڕگە و بابەتەکانیان دەوڵەمەندە و هەر کەس لەم ئامادەبووانە هەگبەکەی زۆری تێدایە تا بیدوێنین بەڵام دیارە کاتی بەرنامە هەر ئەوەندە ڕێگەمانەدا بۆیە دەبێت بچینە کۆتایی بەرنامە ماوە تۆ بڵین لە کۆتاییدا زۆر زۆر سپاس بۆ سەرجەم ئەو کەسانەی هاوکارمان بوون بۆ ئەم بەرنامە سپاس بۆ سەرجەم ئامادەبووان سپاسێکی تایبەتیش بۆ ئێوەی خۆشەویست کە تاکو ئێستا بینەرمان بوون تا بەرنامەیەکی تر و چەند میوانێکی تر ڕێز و سڵاوی براتان شیروان کەرکووکی بفەرمونون سپاردەی خۆشی و کامەرانی بن کوردستان ئاوادان خواتان لەگەڵ هتاكس وعنوان وليلى هتاكس وعنوان وليلى اي مثل شان ميوان وليلى صتي ومن غلام وليلى ليلى متابي ما استوى ليلى شير فيري بدا استوى ليلى ليلى شيداد بستوى ليلى ليلى مداب بستوى ليلى خۆزگەم بەوەی دۆستی جوانە لەیلا هەرێ خۆزگەم بەوەی دۆستی جوانە لەیلا ئەی لە نێو جاهێڵان سوڵتانە لەیلا کە دەبرێ ساحەب ئیمانە لەیلا ليلى بتشاوي مستوى ليلى شالشيني بدستوى ليلى ليلى الربار دبستوى ليلى ليلى عاشق دقرتوى ليلى شاواني هەڵیان دێنی لەیلا ئەی بەکل و دەرمان دەیڕەخشێنی لەیلا ئەی بۆ لێ مزیزی نامدوێنی لەیلا ئەرێ لەیلام بە چاوی مەستەوە لەیلا یاڵە سینی بەدەستەوە لەیلا ڕێ لە شەیدا دەبەستەوە لەیلا ليلى شداد بستوى ليلى
تۆڕشت و تا لەیلا ئەرێ ئەو چاوانەی تۆڕشت و تا لەیلا ئەرێ حەو برای باوکم تۆ کوشت و تا لەیلا ئەرێ هەموو عاشق تۆ کوشت و تا لەیلا لەیلام بە چاوی مەستەوە لەیلا پیاڵە و سینی بەدەستەوە لەیلا ڕێی لە ڕێبوار دەبەستەوە لەیلا ڕێی لە شەیدا دەبەستەوە لەیلا ڕێی لە شەیدا دەبەستەوە لەیلا ڕێی لە شەیدا دەبەستەوە لەیلا